سلطان لبرفر خوازانی عزیز لوانه کی دیکی زانزده باز لماده دگین باب زانین ماده چیه؟ ماده هموش دکی دورو برمن ماده وکو تیشرت تلویزیون پرداخ پنجره تیانوس چتر خال خالوکا رواق یا خوددار اوانا همو مادن فرخوازان همو شتکی دورو برمن ماده اوانا همو پیان دو گترید ماده ماده سی دوخی هیا فرخوازان دوخی رقی وکو او تختیا دوخی رقی دوخی شلی وکو او دوخی گازی وکو او بالون او هایلنا او بالونه ده پیدلین دوخی گا دوخی پیدلین دوخی گازی کواتا ماده سی دوخی هیا دوخی رقی شلی گازی دوخی رقی دیم بسی دوخی رقی دکین استا دوخی رقی وکو قلم اتومبیل صندوق پرداخ فرخوازان دوخی رقی وکو قلمو اتومبیلو صندوقو پرداخ دوخی رقی دوخکی نگورد فرخوازان بو نمونه او دار او صندوقا سرتا دار بروی که زور جوان بوا دواتر هنو من او صندوقا من لیدرس کردوا سرتا دار بروکا هر رقا که او صندوقش من لیدرس کردوا هر رقا کواتا دوخکی گورانکاری بسر دانایت بو نمونه او قلاما اوان بیکین با دو کرتوا دوخکی نا گورد هر رق دبید بونون اوتومبیل کب کین بچن پرچه کوا پرچکانی هر هموی رقا کواتا دوخی رقی گورانکاری بسردانه دوخکی هر برقی دمینه توا دتوانی تن رقکان بچن رگه کی جیاواز پولین بکین فرخوازان لروی بچن رگه کی جیاواز دتوانی تن رقکان پولین بکین اویش یکم جر با لروی رنگکانه و سیر کن دوخی رقی چن رنگ یک من هیا وکو بونونه او اوتومبیلا سوزا اویان پمی او پرداخ او کلاویان رشا اویان شینیکی توخو قنفه یا کواتا ما در رقه کان من پولیه کر بوچن بشه کوا یکمیان لروی رنگ کان و کواتا دوخی رقی چند رنگ یک من هر یک جور رنگ من یه چند ها جور رنگ من یه هر وکو دی بینین اوانه چند ها جور رنگ من هیا دتوانیم تن رقه کان پولیم بکیم بپی کش یا فرخوازان سیر کن ها او پرتو کانا بولینگ کان او میوانه سیر کن فرخوازان او پرتوکانه بونمون اوان کشی زوره لبر اوی زوره کشی شی زوره اوان لبر اوی کمه ریجکی کمه کواتا کشکشی کمه کواتا تن رخکان همانه کشیان زوره هشمانه کشیان کمه هر وکو او بولینگش سیر کن فرخوازان اوانه اوان چندانه که ریجکی کمه و کشکشی کمه اوانه اواش ریجکی زور زورو بجماره زور نو کواتا کشکشی زوره که واتا تن رقه کن دتوانیم بپی کشن پولینیم بکن همانه هندی کن کشن زور زوره هندی هشمانه کشن کمه دتوانیم تن رقه کن پولین بکن بپی قباره یان ببزنیم بپی قباره یان چاو سیر کن فیر خوازن تنی رقمانه زور زور بچوکه همانه زور گوریه چاو هر وکو لوینانه دادم بینین خانومان هیچ چند بین ایچان قاتق لسریکا هشمانه گیچ کترو هشمانه زور بچوکا کواتا دتوانین تن رقان بپی قباریان پولن بکین همانه تنی رقمان هی زور زور کوری هشمانه زور بچوکا هر وکولو وینانه دا دیان بینن دین سر دوخی شلی بسی دوخی رقی من کر اوزه دین سر دوخی شلی ببزین دوخی شلی وکو چی او دوخی شلیه شربت شربتش دوخی شلیا چا چاش دوخی شلیا
هنگوین، هنگوینیش دۆخی شیلە فێر خوازان کەواتە ئەوانە پێیان دەگوترێت دۆخی شیلی ئاو و شەربەت و چاو هەنگوین. سیرکە فێر خوازان دۆخی شیلی و شێوەی ئەو شتە وەردەگرێت، یاخود شێوەی ئەو دەفرە وەردەگرێت کە تێیدەکرێت. بۆ نمونە ئەو ئاوە لە پەرداخەکەی دەکرێت شێوەی پەرداخەکە وەردەگرێت. چاو سیرکە فێر خوازان چایەکەش بە هەمان شێوە کاتێک لە کوپەکە دەکرێت شێوەی ئەو کوپەیە وەردەگرێت. دێینە سەر دۆخێکی دیکە، دۆخی گازی. وەکو چی بابزانین دۆخی گازی؟ هەوا. دەڵێ هەوا گازە لە هەموو لایەکەوە دەوری داوێن، کەواتە هەموو زفێر خوازان، هەموو زیندەوەرێک پێویستی بە هەوا هەیە. کەواتە ئێمەی زیندەوەران، ئێمە گیانەوەرەکان و ڕووەک و بۆ نمونە مرۆڤ، هەمووی پێویستی بە هەوا، هەر شتێک زیندوو بێ پێویستی بە هەوا هەیە. کەواتە هەوا گازە لە هەموو لایەکەوە دەوری داوین. دۆخی گازی وەکو سەیرکە فێر خوازان لە ناو ئەو یاریەی منداڵاندایە، کەواتە ئەو ئۆتۆمبیلە هەواکەی تێدایە سەیرکەن باڵۆنەکان، ئەو تۆپە، کەواتە ئەوانە دۆخی گازیان تێدا سەرتا تۆپەکە هیچ تێدا نەبووە کە هەوامان تێکردووە شێوەی تۆپەکەی وەرگرتووە. هەروەکو دەیبینێن ئەو یاریەشیان بە هەمان شێوە هەواکەمان تێکرد و شێوەی خۆی دەستداوەتێ. باڵۆنەکەش بە هەمان شێوە هەوامان تێکردووە، کەواتە شێوەی باڵۆنەکەی وەرگرتووە. ئێمە هەست بە هەوا ناکەین، بەڵام کاتێک پانکەوای پانکە لێمان دەدا هەست بە هەواکەی دەکەین. ها پرچمان لادەدا لەو کاتەدا هەستی پێ دەکەین. پوختەی باز هەموو شتێکی دەوروبەرمان مادەیە. مادە سێ دۆخی هەیە: ڕەقی، شلی، گازی. تەنە ڕەقەکانمان پۆلێن کرد بە پێی ڕەنگ، کێش، قەبارە. کاتێکی شاد.